بەناوی خوای گەورە و میهرەبان، ئەمساڵیش وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە هاوکاری دەزگای خێرخوازی بەخشین و هەروەها کۆمەڵێک خێرومەندی دیکە توانیمان ئازوقە و خۆراک ئامادە بکەین بۆ 50 ماڵ و بۆ نزیکەی 150 منداڵیش منداڵی بێ سەرپەرشت و یەتیم جلوبەرگیان بۆ ئامادە بکەین. دیارە ئەو جل و بەرگ و ئەو پێداویستی خۆراک گرنگی تایبەتی خۆی هەیە، بە تایبەت لە مانگی ڕەمەزانی پیرۆز کە خەڵک زیاتر برین بە پیر کڕینی ئازوقە و خواردەمەنیەوە دێ و لەبەر جەژنی ڕەمەزانی پیرۆزیش خەڵک جلوبەرگی لا گرنگ و مەبەستە. تەوقیتەکە زۆر گرنگ و زۆر پێویست بوو. ئەمە لێرە دووبارە و سێبارە ئەکەینەوە. ئەو خێرومەندانە دوعای خێریان بۆ کەین و هیوادارین بەردەوامیش بن بۆ دڵخۆشکردنی منداڵی بێ سەرپەرشت و ژمارەیەک خانەوادەی فەقیر و هەژار لە سنوورەکەمان. دەستخۆشی ئەو بەرنامەتان لێکەن، خوا خێرتان بنووسێ، خوا پاداشتیان بداتەوە، خوا پاداشتی ئێوە و ئەوانیش بداتەوە. بەڕاستی ئەدەنە کەسانی مستەحەق و پێویست ان شاء اللە، خوا خێریان بنووسێ، خوا پاداشتیان بداتەوە. خوای گەورە سەرکەوتووی دونیا قیامەتیان کا. زۆر سوپاستان دەکەم و خوا خێرتان بنوسی خوا خێری یەک بە یەکی کارمەندان و هەمووتان بنوسی ان شاءاللە خودا پاداشتی دنیا و قیامەتتان بداتەوە خوا خێری ئەو برایانەش بنوسی کە دوێنێ لە هەولێر ڕاهاتن و سەردانی ماڵە فەقیر و هەژارانیان کرد و خوا خێری هەموو هەموویان بنوسی ان شاءاللە خودای گەورە لە بەهەشتی بەرین پاداشتی گەورەیان دەدات.